ژێر پردەکە توانین ناوی بنێین بە شێوە کارەساتێکی تەندروستی. کاری کڕین و فرۆشتنەکەن بەم جۆرە ئاژەڵ و باڵندانەوە، ئەم کارە بە تەنها لە ژێر پردەکەیان ناکرێت. پیس و پۆخڵی ئەم ژێپردەیە کاکە گیان زیاتر ئەگەڕێتەوە بۆ ڕۆژی جومعە جومعە بە بازاڕ. ڕۆژی جومعان لە کیسەڵەوە ئەیەنن مارێنن دومشکێنن وەرە چزانم وەڵا هەموو شتێکە فرۆشرێ خۆم مارم فرۆشتووە خۆم کەوم فرۆشتووە خۆم شەهێنم فرۆشتووە خۆم بازم فرۆشتووە خۆم واشەم فرۆشتووە خۆم داڵم فرۆشتووە چینە چناسرەزا چی نەماوە بزنە کێم فرۆشتووە هەموو ئەیێنن ئەیا ئەیێنن ئێمە ژەی کڕی ئەوەتە ئەوە هات ئەوە بۆیان هێنا بەسەر و قسەکانی خۆمە ئادەی کاک سوارە کاک سوارە یەک دقە یەک دقە بێنە نا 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 بێنە بەزەی کاتەوە ئەوە واشێ لێکڕم حەزم لێت هیوایەتمە بیکڕم خۆم ماڵیەکەم خۆم ڕایەنم هەتا وای لێیە لەسەر دەستم یاری بکە ئەوەختە ئەیفرۆشمەوە بە یەکێک و جەنابە حەزی لێ وەکو من هیوایەتەتی پێ فرۆشمەوە ئەچن دوو سێ شەو خۆیان مادەیەن خواردنی چاکی بۆ دانێن و ئیتر بە تاپڕ بێ بە شەبەکە بێ بە تەڵە بێ هەر شتێ بێگەیگرن و ئەیەنەوە ئێمەش لیانەکرد ئاسکە کێویە ئەوانە ناگیرێ بۆیان وا بە ئاسانی ئللا بێ بە تاپڕ یا بە دەرزی بەنج سلاحی بەنجیان هەیە سال لێیە بەنجێکە دەرزێکە ئەی خەن و هێننە خوارەوە ئاوە ناڕۆڵا زۆر جار ئاسکم کڕیوە قاچی برینار بووە دەستی برینار بووە لاسەری برینار بووە. ئاسکی کێویم بینیوە ئەوانەم بینیوە کە هێناوێنە بۆ ئێرە کەوم بینیوە سوێسکەم بینیوە قەتیەم بینیوە ئەوانەی کە لەسەر دەریاکانەشی نازانم ناویشی چییە ئەمانەیان هێناوە ئیتر ئەوە تەبعەن لە وڵاتی ئێمەشا نییە لە وڵات بۆ وڵات هاتۆتە ئێرە یارێ ئەوەن جێگای سەرنج بووە کە سەیرم کردووە کە لە وڵاتی ئێمەیە یعنی لام سەیر بۆ کە هێناوێنێتە ئێرە ئێستا ئەوەی کە خۆی حەزی لە باڵندە بێ بە حەیاتی باڵندە عەزێت نایە کۆتر عەزێت نایە یاخود هەست تەیرێکی تر عەزێتی نایەت بگرە خۆشەویستی بۆیان هەیە بۆ باڵندەکان و ئێمەش هەروا ئێستا من بەس بە حاڵی خۆم تەنانەت کۆترێکم لە چاوی خۆم خۆشتر ئەوێ. دوو دوو نیوە دەیمە دەی سێ دەیەمێ قەینا. واشیان هێناوە داڵیان هێناوە قەلەباچکیان هێناوە سمۆرەی وەحشیان هێناوە نوعێکی تر باڵندە هەیە بولبول ئەم تەیرە نوعانەی کە ناوەکانیان زۆر زۆر شارەزا نیم هەیانە دەگمەنە لێرەیە ئەیەنە بازاڕەوانی و ئەیکڕن بەڕاستی بژێوی ژیانمان نەماوە لەبەرئەوەی لە دەرەوەی وڵات لە میسرەوانەیە کۆکتێل و قەندور ئەم شتانەی ئێنن بەڕاستی بازارەکەی ئێمەیان زۆر زۆر دابەزانەوە لەبەر ئەوەی کۆکتێلی میسری یان کەناری میسری بێت یان قەندوری میسری بێت بەڕاستی بژیوی ژیانی ئەم بازارە ئەم گوزەرەی ئێمەیان دابەزاندووە چونکە مرداریش نەبێتوانێ نەخۆشیە گوازێتەوە لە دەروی وڵات ئەهێنێ بۆ ئێرە دوای ئەوە هەفتەیەکی پێچێ مردارە بێتەوە بەڕاستی پیس و پۆخڵی ئەم ژێپردەیە کاکە گیان زیاتر ئەگەڕێتەوە بۆ ڕۆژی جومعە جومعە بە بازاڕ کە لێرە کاکە گیان زیاتر کە خەڵک شتێک ئەفرۆشێ یان لەناو کارتۆنێکا کارتۆنەکە فڕێ یان دەبە ئاوی ئەم ناوەیە یان عەلاگە یان پیس و پۆخلی ئەم ناوەیش کە بینین دیمەنێکی نکردووە هەر کەسێک کە شتەکە فرۆشێت بەردەمی خۆی خاوێن ناکاتوانێ هەر فڕێیات ئەلەکی و ئەڕوات. سەران زۆر بوو بەس لەبەر ئەوەی کە مەمنوعیان کرد لە دێرەوە ئاژەڵانە باوەڕ ناکەم کەس نایەرێ جا خەڵکیش کوا خەڵکی دەرەوە کوا ماوە شتی کێوی بێنی. شێریان نێنا شێرێک جار کابرایەک بوو برادەری من هێنای بۆ منی هێناویش وتی بۆ مەخێو ناکرێ با لای تۆ بێ هەی ڕۆژانە سێ چوار کیلۆ مت جەرگی مریشک هێتم بابم خۆم جەرگ نییە بیخۆم جەرگم لە کوێ بوو کاتی خۆی دوانیان هێنا دوانیان هێنا نێرومێکیان هێنا لە کەرکوکەوانێ ئەویش فرۆشیان بە ئەویش فەترەیە ڕای گەرە دێن. مەعمەل باخەکە نا هاوتی خۆتان یایەوە بە مەشتەلەکەی سەرچنار ئەوەی جەلال خەفاتی کۆن خەزان لێش ماوە ئێستا. لەبەرئەوەی وەکو بینیمان لە ساڵانی پێشووە وڵاتێکی بچوکۆلە یان بڵین شوێنێکی بچکۆلە وەکو ژێر پردەکە لە سین کە پێیانەوت ئوهان ئەگەر سەیری سروشتی ئەو شوێنە بکەین هەمان ژێر پردەکە بوو بۆچی لەبەرئەوەی کە لە هەموو شوێنەکانەوە ئاژەڵی زیندووی کێوی و ماڵی و جۆرەها ئاژەڵ باڵندە ئاژەڵ هەموو شتێک لەوێ کۆبێتەوە ئەم کۆکردنەوەی ئاژەڵ تەبعەن سەبڕینی تایە ئیتر پاکردنی تایە پاشەڕۆ کۆبێتەوە ئاژەڵی کێوی یەتە ئەوێ ئەمە هەمووی لەو شوێنە کۆبێتەوە ئەبێتە هۆی بڵاوبوونەوەی نەخۆشی ڤایرۆسی بەتایبەتی ڤایرۆسەکان چونکە هەندێکیان تێکەڵە بن هەندێ جۆر ئاژەڵ هەیە ئامادەیە بۆ وەرگرتنی ڤایرۆس هەندێ جۆر ئاژەڵی کۆمەڵی ڤایرۆس تیا کۆبێتەوە بێتە هۆی دروستبوونی ڤایرۆسێکی تازە بۆیە بەڕاستی چاودێریکردنی ئەو شوێنە و ڕێکخستنەوەی ئەو شوێنە زۆر زۆر گرنگە. بەدڵنیایەوە ئێمە لیستێکمان هەیە لە جیهانە باس ئەکرێ لەسەر چاوکانە لیستێکمان هەیە پێوترێ نەخۆشیە مرۆژەڵەکان ئەو نەخۆشیانەی کە لە ئاژەڵە گوێزرێن بۆ مرۆڤ تەقریبەن تاکو ئیستەوە کە تۆمار کراوە زیاد لە 500 نەخۆشیە. لە ڕاستیا ئەوێش ئەوێش کارەساتێکە بەشێک هەیە توانین بڵین هەر کۆمەڵێک نۆرینگەی ڤیتەنەری هەر لێ دانرا لە ژێر پردەکە بە شێوەی مێز لەگەڵ ڕێزم بۆ هەندێکیان هەندێکیان لەوانەیە خوێنەواریشیان نەبێ نەزانم حەبانە چییە هەر لە خۆیەوە ئەیفرۆشێ ئەمە هینی قرخەیە و ئەمە هینی ئەسپی و ئەمە هینی چی و چییە بۆیە بەڕاستی ئەوش پێویستی بە ڕێکخستنەوەیە ئەو ژێرپردە ڕێکخستنەوەیکی باشی ئەوێت پاکردن یعنی کۆڵان و کوچە کۆڵانی وای تایە بۆ پاکردنی پەلەوەر و کەڵەشێری کوردی و قەل و قاز و شتی وایە هیچ کەسێ بچێتە ناو بە ساغی نایەتە دەرەوە ئەو تێکەڵبوونە بەڕاستی لە ڕووی تەندروستیەوە ئیستە لەوانەیە بەرچاو نەبێ بەڵام لە داهاتووە کە خوێنەوەی زانستی بۆ کەیت لە داهاتووە لەوانەیە کارەساتی بەدوا. ئێمە وەکو قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی چەندین جار یانی بە هاوکاری لەگەڵ پۆلیسی دارستان و لەگەڵ بەڕێوەبەرایەتی ژینگەی سلێمانی و بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی بەدواداچوونمان کردووە بۆ ئەم دیاردەیە لە ژێر پردەکەیا و لە زۆر شوێنی تریشا. ئیجرائاتیشمان لەگەڵ بەشێکی زۆری ئەوانەیا کردووە کە ئاژەڵ و باڵندەی کێوی کڕین و فرۆشتنی پێواکەن و دەستیشمان گرتووە بە سەر بڕێکی زۆر لە باڵندە و ئاژەڵی کێویە و جارێکی تر ڕەوانەی ژینگەکانی خۆیانمان کردوێتەوە و ئێمە بەردەوامیش بەدواداچوونەکەین بۆ ژێر پردەکە و هەموو ئەو شوێنانەی تر ئەبینین ئێستا ئەم مەسەلەی دیاردەی ئازاردانی ئاژەڵ و یاخود ئەو کڕین و فرۆشتنەی کە بە ئاژەڵ و باڵندەی کێوی ئەکرێ زۆر زۆر کەم بۆتەوە بەڵام ئەتوانم بڵێم تا ئاستێکی باش توانیومانە ئەو دیاردەیە کەم بکەینەوە. زۆر کات لە پارکی نەورۆز، لە چاڤیلاند، لە باقی شوێنەکانی تر ڕێکار و ڕێوشوێنی پێویستمان بەرامبەر بەو شوێنانە گرتۆتەبەر سەبارەت بە مامەڵەکردنی ئەو شوێنانە لەگەڵ ئەو ئاژەڵ و باڵندە کێویانەیە. هیوادارم هەوڵەکانیان چڕکەنەوە بۆ ژێر پردەکە هەموویان هەر کەسە و لایەنی خۆی بگرێ لایەنە یاسایەکەی لایەنە تەندروستەکەی لایەنە ڤیتەرنەریەکەی بەیەکەوە هەموویان ئەو ژێر پردە بە شێواکی تەندروستتر ڕێکبخەنەوە. بەڵام ئەم کارە پێویستی بە هاوکاری و هامانگی زیاتر هەیە لە ناو ئەم فەرمانگانەیە و پێویستە ڕێکار و ڕێوشوێنەکان توندتر بکرێتەوە لەگەڵ هەموو ئەوانەی کە کاری کڕین و فرۆشتنەکەن بەم جۆرە ئاژەڵ و باڵندانەوە، چونکە ئەمانە بەشێکی دانەبڕاون لە ژینگە. ڕێکخراوەکانی ئاژەڵدۆستیش بە هەمان شێوە زۆر کات هاوکار و هامانگ بوون لەگەڵمانە.